کاروان دچوو من هەتاف دەدیت لەوێ دەلیڤەیە ڕۆژ بچاوێن وی کەفتی نە ڕەنگێک بوو گەلێک ڕەنگ بوون نە لە دوور لە نێزیک لە ڤیلایە من ڕۆنشتە بوو دژیە و ژیان دەدا زەڵامێک بوو دەدەمێوە غەربوونێدا دە جوانترین حالەتاندا من ڤیە ئەو هەلاتم بە شنی دەست پێک بە ئەس دەگەل هەتاوێ بووم دەستێن مە تێکدا بوون مەبەری ڕۆژێ باژار تێک ڤەدا هێش خەلک خەو هێش هەمیت خەو نەخشەیە خانیکێن وان خەونێن لە هەنداڤی سەرێ وان مەکردنە عەشق کردنە ستران بەری ژە خەو هەشیار ببن مەڤیان بووان نەهێلا ئاخ ئەی باژار هەشیار نەبە هەشیار نەبە ئاخر لەوێ سەحارێ ژبلی هەندێک مرۆڤێن شێت مە کەس نەدیت دەبیت هەمیت شێت بن و ئەم ژە هەمیان شێتتر ئەو ڕێیە نەفرەتی هەند درێژ لەوێ سەحارێ چەند کورد ببوون ئەی ڕێ مافێ بەردەوامیە بدەمە پەیاما خۆ بگەهینە ئەم حەس لە داویان ناکەین هەند ژە ئاسمانی نێزیک بووین ژە سینگێ مە تێڕێژ دەرخستن و من بە مەزنی خوڕا دەستی هەتاڤێ کرد لە لایە چەپێ هیڤیەک ڕۆنشتە بوو وەسا جوان خودابێژی چ جار ناچیت من دەستێوی گرت بڕەنگێکی خودابێژی چ جار ناچیت لێستران ئامە دەگوت کاروان دچوو کاروان دچوو